کرکوکەکان وەک بەشێک لە هەڵگیرسێنەری شۆڕشی نوێی گەلەکەمان کە تاوەکو ئێستاش سنگیان قەڵغانی پاراستنی کوردستانە ڕۆژی شەهیدی یەکێتی بەرز دەنرخێن و ڕایدەگێنن شەهیدانی یەکێتی بە خوێنی خۆیان شۆڕشی نوێیان هەڵگیرساند و دڵی داگیرکەریان پێسوتاند اگر خاچه سربرزو خوراگر نبه لجر قاتی داجر کرده ویران نبه نشتیمان خوینی رولی لسر نرژه چون دتوانه بو آینده پلانی سربخوی خوی دار رژه شهیدانی یەکێتی لە سەر ڕێبازی پیرۆزی حزبەکەیان و دروشمی هەر کورد بوون و هەر کورد دەبینیان کردبوو بە دەستور و توانیان گڕی مۆمی شۆڕشی نوێ بە خوێن و ڕوح و جەستەی خۆیان داگیرسێنن و ناودڵی داگیرکەری پێبسووتێنن ئەوان لە مەرگ سڵیان نەدەکردەوە و کورد و کوردستان سەر و سینەیانی پڕ کردبوو بە جۆرێک کە بیریان لە ژیانی خۆشیان نەدەکردەوە قوربانی و جیانفیدایی شەهیدان لای کۆمەڵانی خەڵکی کوردستان هەمیشە بەرز نرخێنراوە و وەفادارن بەرامبەریان شەهید هەڵبەتە شتێکی زۆر برز و بەنرخە لای هەموو کورد و کوردستان بەتایبەت شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان لە پێناوی ئەوە بووە کە دیموکراسی بۆ گەلی کورد لە پێناوی ئەوە بووە کە کوردستان ڕزگار کرێ و لە دوژمنان لە پێناوی ئەوە بووە کە ئێمە مێژوویەکی لە هەر چواری پارتیە کوردستان دروست کرێ کە حلمی هەموو کوردیەکە بەڕاستی خەونی هەموو کوردیەکە وڵاتی خۆمان هەبێ و سەربەخۆ بین خوێنی شەهیدان ئەم ڕۆژەی دروست کرەوە کە ئێمە سەر لە قوتاب بەردەوامین لە خوێندن و لە قوتابخانەکان بەردەوامین خوێنکارێکی ئامادەی پۆلی چوارم و هەتا سەب پەرە بە خوێنەکان ماندراوە و هەتا ئێستەش خوێندن بەردەوامە و هەمووی بۆ ئەوی قوربانی شەهیدەکانمانەوەیە زۆر سوپاسی قوربانی شەهیدەکان یەکێتیەکەین ڕێز و نەوازش بۆ شەهیدان ڕێزیان لێگرین ڕێزە دایک و باوکیان نەگرین خزمەتیانەکەین منۆکیشی خۆم کاسبکارێکم کەس و کاری شەهید بێنەمە سەر سەر و سەرچاوم خزمەت یەکەم ئەگەر خوێنی و شەهیدان نەبووایە من ئێستا لێرە نابووم دوکانم ناکردەوە خوێنی و شەهیدان نەبووایە ڕستی ماڵم ناڵم نابردەڕێەوە وەکو کەرکووکیە چاوی دایکی و شەهیدانە ماچەکەم ڕێز و نەوازش بۆ ئەو شەهیدانە وا پێم باشە یعنی ئێمە بۆ نمونە مانگانە چۆن بلێن کە سوکاری شەهیدان بەسەر بکەینەوە موچیان پێ بدەین چۆن بلێن ئەگامان لە ماڵ ناڵیان بێ لە خێزانیان بێ لە هەمان کاشاوش ڕۆژێکی زۆر زۆر باشە زۆر زۆر گرنگە کە بۆ نمونە ئێمە حکومەتەکەمان ئایا ئەو حزبانەی کەوا خزمەتمانەکەن چۆن بلێن خوێن ماگوم نەبووە یەکێک هەیە چۆن بلێن بەرز بی نرخێنە بۆ من سەرۆک مامزرا دەڵێت باشترین وەفاداری بۆ شەهیدە سەربەرزەکانمانەوەیە درێژە پێدەری خەباتەکەی ئەوان بین لەژێر ڕۆژنامەی مووتێشدا یەکێتی نیشتیمانی کوردستان لە یەکەم ڕۆژی دامەزراندنەوە تا ئێستا بەردەوامە لە قوربانیدان و پێشکەشکردنی خوێنی ڕۆڵەکانی بە نیشتیمان لە پێناو دەستەبەرکردنی ئازادی و دیموکراسی و مافی چارەی خۆنووسین لەو پێناوەشدا هەرگیز درێغی نەکردووە کارۆ محەممەد کەناڵی ئاسمانی کرکو